خودا بیدا لە هێڵێکی دەدا سەیری هەیە ڕێکەوت وە نەوزم دا نیگارم هاتە خەو ئەمشەو خەوم پێ کەوت. بە لەیلاوە وەرە بەر قاپی ئەم لەیلایە ئەی مەجنوون شەهێکە سەد سەری فەرهاد و شیرینی لەبەر پێ کەوت. وتم ئاوێکی ڕەحمەت گەییە ڕۆحم ئاگری فیرقەت وتی لەم دۆزەخە زەحمەت کە دەربێ هەر کەسی تێ کەوت. لەگەڵ دڵ چووم و بێ دڵ دێمەوە ئەم گەوهەرە یاڕەب لەوێ کەوت و بەجێ ما یا لە ڕێدا کەوت و بێ جێ کەوت. نیگاهی گرتە غەیر و من دڵم لەت بوو تەماشا کەن خەدەنگی گرتە کێ شەق ژنی لە کوێ زەربی بەر کێ کەوت. لەسەر شانی کەسانی دی جەنازەی من وتی چا بوو ئەم ئیفتادەش لە غەم ڕزگاری بوو بۆ خۆی و سەر پێ کەوت بە جیلوەی ئەو وەکوو شەونم فڕی هەر ئەقڵ و هۆشێ بوو کە سێبەر مەحوە لەو جێیە هەتاوی لەحزەیەک لێ کەوت.